خۆت هەڵمبژێرە. پێشکەشە بەو کیژە ئێوارەی پڕ لە چاوەڕوانی. لەم هەموو جەنجاڵیە سەختەی حەسرەت خۆت هەڵمبژێرە. لەم هەموو بێدەنگیەی گەردوون خۆت هەڵمبژێرە. لەم هەموو کارەسات و خەراباتەی ئێوارە خۆت هەر خۆت هەڵمبژێرە. لە کوێ جێت بکەمەوە لە کوێ جێت بکەمەوە بتخەمە سەر کوچەی دڵم هەتا هەرچی هەنسکی دونیا هەیە لەوێ تەواو بێت یان بتخەمە سەر جەستەم هەتا هەرچی جەنگی دونیا هەیە لە تۆوە فێری ئاشتی بن. بتخەمە سەر لێوارەکانی دمم هەتا هەرچی پەڕەی لێوی دونیا هەیە لە تۆ وەسوور بن یان بتخەمە سەر پێڵووی چاوم هەتا هەرچی حەزە کوێرەکان هەیە لە تۆوە بێنە بینین چیت لێ بکەم چیت لێ بکەم بتخەمە سەر کام نەخشەی خەونەکانم بتخەمە سەر تیشکی هەتاو هەتا چیتر تارمایی سەرمای زستان نەمێنێ یان بتخەمە سەر مانگ هەتا هەرچی شەو هەیە سەرمەست بۆ دڵدارەکان بمێنێ بتهێنمە سەر ڕێگای ئێوارانی سەرخۆشێکی شاعیر یان لەگەڵ شێتێکی پڕ حەز بە ژیان بتگەڕێنم خۆت هەڵمبژێرە. هەر خۆت هەڵمبژێرە. ببمە بە بورکە ببە بە بورکانی هەناسە تاودارەکانی عشقم یان ببە بە هەڵمی هەناوی گەرمی ناخم ببە بەو دەستبازیەی کە لەگەڵ خەون و خەمەکانم دێتە ئارا هەر خۆت هەر خۆت دەستم بگرە و بمهێنەرە سەر ڕێگا نەدۆزراوەکانی عشق یان لەگەڵ گشت سەرلێشێواوەکانی دنیا فەرامۆشم بکە. خۆت بمبینە خۆت بمبینە هەر خۆتیش بەرم بکەوە کەسی تر نا تەنها تۆ بەر من بکەوە بەر لێوی وشکم بکەوە تا بە ئالوودەی تەڕی سووراوەکەی تۆ ببمە دەریا بە قیژەی پرچەکانت تاریکی شەوەکانی دونیای پڕ لە لەرزم بێنەرە بەر ڕووناکی گەرما بە پێکەنینەکانت ئەو دڵ ئەو دڵە پچکۆرە پڕ لە خەمەی من بێنەرەوە سەما مەخەوە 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 ئەی دۆست مەخەوە ئەگەر خەوتیت خەو بە درۆکانم مەبینە خەو بە ناشرینی هەڵسوکەوتم مەبینە خەو بە ناهەمواری زەمەنم مەبینە خەو بە تاوانەکانی دونیام مەبینە. تۆ تەنها بۆ ئەوە کراوی کە خەو بە سوارچاکێکی ئەفسوناویەوە ببینی، ئاسمانت بۆ بێنێتە سەر لەپی دەستت، زەویت بۆ بهێنێتە لەرز، هەرچی یادگاری جەنگت هەیە لە پیرت بەرێتەوە. تۆ چیت داوە لەسەر کێشی شاعیرێکی سەرمەست بە خەم؟ چیت داوە لە بن دەستێکی وەک من؟ ئەی دۆست، ئەی دۆست بمبەخشە، بمبەخشە کە بۆ چەند جارێکیش دڵ وەکو پێویست بۆ تۆ لێی نەداوە، بمبەخشە کە بۆ چەند ساتێکیش زمان وەک هاوار ناوی تۆی بۆ نەوتراوە، بمبەخشە کە بۆ چەند سەدەیەکیش ڕێگا وەک ڕێ ڕێی پێنەدام لەگەڵت بمێنمەوە. ئەم ئێوارەیە ئەم ئێوارە ئێوارەی دان پێنانەکانە دوا شەوی کۆتاییەکانە لەگەڵ وەهم و سەرەتای دەستپێکردنی سحری چاوی تۆیە بتخەمە سەر کام دورگەی تەنیایی لەسەر کام لوتکەی حەزێک بەجێت بێڵم لە گۆشەی چ ژوورێکی گەرم پڕ بۆنت کەم لە من لە ئالان جارێ ماوە بژیم جارێ ماوە بژیم ئەی دۆست جارێ ماوە بژیم بۆ ئەوەی کات بکوژم و بیر لە چرکەکانی تەمەنم نەکەمەوە جارێ ماوە هەناسە بەم بۆ ئەوەی هەرچی تاریکی مۆمی زەمەن هەیە بە ماچێکی ئەبەدی ڕووناک بکەمەوە جارێ لە زمان نەکەوتووم و ئەمەوێ بڵێم ئەی دۆست بە دۆستایەتی تۆ شادم جارێ نەبوومەتە قوربانی نەخۆشییەکی کتوپڕی ئەم سەردەمە. من، من هاتووم پێت بڵێم خۆت هەڵمبژێرە و ئامادەم بێمە پێشوازی مەرگ بە مەرجێ گوڵێک و چامەیەک لەسەر سنگم بە بزماری برۆکانت چەقێنرابێ. ئامادەم، ئامادەم بەر لێشاوی کوشتنێک بکەوم بە مەرجێ پەنجەی تۆ لەسەر تفەنگی یادگارییەکانمەوە بێ. خۆت هەڵمبژێرە، هەر خۆت. هەڵمبژێرە. دیسانەوە بتخەمە سەر کوێی ژیان، سەر لەپی ڕەشی زەوی یان سەر گەردی سووری وەریوی سەر کۆڵانەکان. بتکەم بە مەرگەساتی کات و چیتر دروست بوونەوە لە دوای ئێمەوە نەبێ. یان بتکەم بە تابلۆیەکی ناوداری ئەوین تا لە مەزادەکانی غرور بسووتێنرێیت. یان بتنووسم لەسەر نووسراوی شەوانی دڵداران هەتا ئەلف و بێی زمانەکان سەرکوت نەکراوە. تۆ خۆت هەڵمبژێرە، تەنها تۆ من ببینە. تۆ لە هەموویان زیاتر من دەبینی، لە منیش زیاتر من دەبینی. بە باڵە سپییەکانت وەرە فریای فەوتاویم بکەوە، بە خەندە ئاهییەکانت بگە هانای کەوتوویم. بە لەشولاری پڕ کوفر و یەقینت وەرە ڕێگا تەواو نەبووەکانم بۆ بدۆزەرەوە. ماوەکان مەخوێنەرەوە، قاوە تاڵەکانی ژیان مەخۆرەوە، تۆ تەنها بە ناڵەی هەورێکی پایزی من دەناسیتەوە. تۆ تەنها بە ئازارەکانی نەورەسێکی کشاوی دەریا من دەناسیتەوە. تۆ تەنها بە وشەکانی شیعری من بفڕە بۆ لام. هێلانەکانت تێک بدە یان بیاندە بە کرێ بۆ ڕابردوو. دڵنیابە، دڵنیابە ئەوەی ئێستا هەیە گەر دەنکە لمێکیش بێ ئەوا باوەڕ بکە لە سەت کەناری سەر دەریا دەهێنێ. دڵنیابە ئەوەی ئێستا هەیە گەر تنۆکە بارانێکیش بێ سەت لافاو و زریان دێنێ. خۆت هەڵمبژێرە، هەر خۆت هەڵمبژێرە و بمکە بە تاجی سەر دونیا. گەر دوودڵیش بوویت بمکە بە چڵە دڕکێک و بمخەرە سەر مەسیحێکی بێنەوا. بمکە، بمکە بە کلیلی پەنجەرەی دڵت، بمکە بە دەلیلی گەشتی هەستت، بمکە بە هەتاوی بێ غوباری بەر نیگات، یان بمکە بە خۆڵەمێشی یادەکانت. تۆ ئازادی، تۆ ئازادی لە ئازاردانی بێدەنگیم، لە نووسینەوەی دوا وەسیەتی شعرم، لە هەڵمژینی دوا سەدای ناوم، لە تێکدانی خەڵوەتی هێمنیم، لە گەزینی پەنجەی شایەتیم. تۆ تەنها خۆت هەڵمبژێرە و خۆت بەرم بکەوە. لەم شەڕانگێزیە جیهان دوورم بخەرەوە. مەهێڵە بەشێک بین لەو هەموو تاوانە چڕانەی کە دژ بە مرۆڤەکانی دی دێتە ئارا. مەهێڵە ببینە ئەو سەمفۆنیا خەمناکەی کە لەسەر سەکۆی هیچ شانۆیەکی دونیا نەهاتۆتە بیستن. مەهێڵە، مەهێڵە ببینە ئەو تروسکاییە زۆرەی کە لە نێو شووشە کریستالییە پڕ لە فیزەکان دێتە دەرەوە. ئەی دۆست، خۆت هەڵمبژێرە. خۆت لە باخچە لیمۆ سەوزەکانی ژیانی ئاسوودەییم لێ کەرەوە. لە خوتووکەدانی مناڵیم مەکەوە. پێکە شەرابەکان هەر خۆت بۆم پڕ بکەرەوە لە ڕوخساری عەشق. لە کوێ بۆ من دەگەڕێی؟ لە کوێ بۆ من دەگەڕێی؟ من لێرەم. من لێرە لە فارغۆنە کۆنەکانی عەدەم تەنها بۆ بۆنی یەقینی تۆ دەگەڕێم. من لێرەم و لە دەرەوە یەک پارچە بۆنی زیوی تۆیە. لە دەرەوە یەک پارچە مناڵی من و تۆیە. ئەی دۆست، ئەی دۆست، لە کوێ بۆ من دەگەڕێی؟ من لەم نێوەندە پڕ ئاشووبەی تەمەنا، بۆ لەم نێوەندە پڕ ئاشووبەی تەمەنا دەرم ناهێنی؟ بۆ لەگەڵ قردێلەی گەنجێتی ڕۆحی خۆت نامبەستیتەوە؟ ئەی دۆست، خۆت هەڵمبژێرە، هەر خۆت، تەنها تۆ، بەدەر لە خەڵکانی تر، ئاسوودە و هێمنم بکەرەوە. ئەی دۆست، ئەی دۆست. دوا هۆنراوەم. سپاس. زۆر سپاس.